کۆبوونەوە دەربارەی بارودۆخی ئێستای هەرێمی کوردستان ئەو بەڵاگەورەی کە بەسەرمان هاتووە لە دوای ئەنجامدرانی ئەو ڕیفراندۆمە کە بە ڕایەکی شخصی و حیزبی بوو. ئیدی مەهر لە تاوتوێی بارودۆخەکەداین کە بەیانیش بە تایبەتی کە قەرارە پەرلەمانی کوردستان دابنیشێ، تاوتوێی بارودۆخەکەمان کرد چی بکەین، چۆن بکەین، کارێکی وا بکەین کە زەرەر لە نیوە بگەڕێتەوە، کارێکی وا بکەین کە ئەو بەڵای کە بەسەر ئەم خەڵکو و میلەتی ئێمەدا هاتووە حەدەل ئیمکان سوغ بکرێ ئەگەر یەک جاریش بەڵایەکە دەفع نەکرێ. باسی ئەومان کرد ئێمە وکو گوتم ئێستا هەر لە تاوتوێدانێسان برایانم بەجێ هێشت، من لە هەولێر مەوعیدی دیکەم هەیە، ئەوانم بەجێ هێشتا هەر لە تاوتوێدان و بڕیارە شتێک ڕابگەینی بۆ ڕای گشتی، تەنیا بە ئەم دوولایەنەشنا هاوپەیمانی بۆ دیموکراسی و دادپەروەریش بە ناوی هەرسێک لایەکەوە دوایی دەیبێنن ئەوەی کە دەکرێت.